Dem baş bîneran hekar nehêlî me em ê behsê pirsekê keyin ku ev pirse bê guman bi dirêjahiya dîroka dewleta Iraqê ku nêzîk dibe li 100 salan her heye dê behsê rewşa Iraqê keyin guhertin û veguhertinên dramatîkî li vî welatî. Hûn dizanin li Iraqê berdewam guhertin têne kirin. Sîstemê paşayetî, melekî bû komarî. Piraniya milûk û serkomarên Iraqê bi tîrorê û înqîlabê hatine kuştin û ji nav çûn. Şûnda piştî 2003an sîstemê parlemanî hat di nava sîstemê parlemanî jî piraniya siyasî ji aliyê şîan hate bikarînan heta vê gavê jî rewş gelekî tesîd e, gelekî tund e, pirsgirêk hêşta nane çareserkirin. Yanî rewş bi awayekî dramatîkî birêve diçe, guhartin jî dînamakî ne, tund in. Yanî çarenivîsê vî welatî heta vê gavê jî diyar nîne. Teban piştî 2003an hûn dizanin Iraqeke nû hate di rojevê de li ser sê bineman gerek bi ev Iraqê bête îdarekirin. Tewazun, şeraket, tewafuq li her sê pêkhatên serekî li evê jî nehate kirin. Heta vê gavê jî çend serokwezîr hatine guhartin. Li Iraqê ku serokwezîran desthilata piranî heye, desthilata reha heye. Bêguman hûn dizanin ji şîeyan jî. Rewş heta vê gavê jî wekî xwe maye, bigire xirabtir bûye. Pirsgirêk li ser pirsgirêkê, qeyran li ser qeyranê keleke bûne, kom bûne. Em jî naçarî ne dî. Li Herêma Kurdistanê ve defakto ye niha em beşekîn li Iraqê, ew Iraqa niha. Bêguman guhartin li Iraqê gelekî lezgîn ji xwe guhartinên deverê hemû lezgîn in. Iraq jî çeqê van guhartina ye. Hem welatên zilhêzên iqlîmî li ser astê nêvdewletî jî timûhatê wan berjewendiyên wan li Iraqê hene. Bêguman ev e guhartin gelek hene. Heta te dît 11 meha bêt hilbijartinên Serokatiya Amerîka na bandorî heye ya welatên iqlîmî hûn dizanin bandoriyan li Iraqê çi heye. Digel çend mêvanên hêja ku pispor in. Hem tecrûbeyên wan yên siyasî hene, hem tecrûbeyên wan hindekî ji wan di nava saziyên bilind ên Iraqê de hebûne. Ez ê di gel wan bi berfirehî rewşê behs kem. Taben mêvanên min du ji wan kesatiyên xwedî tecrûbe ne, birêz Doktor Şêrko Mengorî, endamê Xwelaberê ya Parlemanê Iraqê, kak Doktor Şêrko yekî ji rojnamevan û siyasetmedar e jî, taybetî li piştî 2003an rojane diger rewşa Iraqê ta gelek babet tehlîl kirin, ravet kirin. Di heman dem de birêz Rênas Cano ewî ji endamê Xwelaberê ya Parlemanê Iraqê ye, yekê ji siyasetvanan gencên herroke di nava meydana siyasî ya Kurdistanê de ew jî baş haydarê waqeyê ye. Mêvanê min yê hêja Dilşad Wesanî çavdêrê siyasî ew jî mêvanê min yê stûdyê. Gelekî bi xêr bên. Serenca we radikêşim. Em dê bayekî mantiqî û pisyarên cidî em ê li mêvanê xwe bikin, em dê baş rewşê dabêj keyin. Lê serenca we radikêşim. Li gor ewan serjimêriyên ku li destpêka dirustbûna vê dewletê ku Iraq hatine encamdan, hikûmetên yek li dîf yekê hindek kar li ser paktawkirin û şinavbirinê, te'rîbkirina pêkhatan şûnda teb'îzê, tehcîrê, niha teşeyyu'a Kurdan hatiye kirin, hinde zemîne nerasandine, peyda nekirine ku bi hev re jiyanê bi awayekî ku li her çar parêzgehên Kerkûk û Diyala û Salahaddîn û Neynewa ku Kurd li wir hene, bi rêjeyeke berçav hejmara rûniştvanên Kurdan û pêkhatên din yên ku Ereb nîne kêm kirine, bi taybetî li ser Kurdan gelek kar kirine. Hindek ji van parêzgehan rêja sedê ya rûniştvanên Ereb gehiştiye radeyeke reha gelek in. Gelek hûn dizanin Erebên hawirde berdewam li başûr û naverasta Iraqê tînin. Di vê raportê de em ê bi hûrî behsa vê yekê bikin şûnda gel mêvanên xwe dê dest bi gotûbêja xwe bikin. Digel me bin. لە سەرەتای دامەزراندنی دەوڵەتی عێراقەوە 9 جار سەرژمێری کراوە کە یەکەم جار لە ساڵی 1927 ئەنجامدرا، ئەو کات ژمارەی دانیشتوانی عێراق نزیکەی 3 ملیۆن کەس بووە، کۆتا جاریش لە ساڵی 1997 لە سەردەمی ڕژێمی سەدام حوسێندا ئەنجامدراوە، بەڵام لە پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆک بەڕێوەنەچوون و تەنیا خەمڵاندنیان بۆ کراوە. بە گوێرەی سەرژمێرییەکان، لە ساڵی 1947 ژمارەی دانیشتوانی عێراق 4 ملیۆن و 800 هەزار کەس بووە. لە ساڵی 1957 ژمارەی دانیشتوان بۆتە 6 ملیۆن و 500 هەزار کەس. لە ساڵی 1977 ژمارەی دانیشتوان 12 ملیۆن کەس بووە. لە ساڵی 1987 ژمارەی دانیشتوان زیاتر لە 16 ملیۆن کەس بووە. لە ساڵی 1997 ژمارەی دانیشتوان گەیشتۆتە 19 ملیۆن کەس. بڕیار بوو لە ساڵی 2009 سەرژمێریی گشتی ئەنجام بدرێت، بەڵام بەهۆی ناکۆکی لایەنە سیاسییەکان لە عێراق ئەنجام نەدرا. ڕێژەی کورد لە سەرژمێرییەکان بە درێژایی ساڵانی ڕابردوو گۆڕانکاری بەسەردا هاتووە، بە جۆرێک لە سەرژمێری ساڵی 1957 بۆ پارێزگای کەرکووک ڕێژەی کورد 48% بووە، ڕێژەی عەرەب 28% بووە، ڕێژەی تورکمان 21% بووە، پێکهاتەکانی دیکەش 3% پارێزگاکەیان پێکدەهێنا. بەڵام لە سەرژمێری ساڵی 1977 ڕێژەی کورد کەمی کردووە بە جۆرێک ڕێژەی کورد بۆتە 37%، ڕێژەی عەرەب بۆ 45% بەرز بۆتەوە، ڕێژەی تورکمانیش بۆ 16% کەمی کردووە، پێکهاتەکانی دیکەش 2% پارێزگاکەیان پێکهێناوە. لە سەرژمێری ساڵی 1997 ڕێژەی کورد زیاتر کەمی کردووە و بۆتە 21%، ڕێژەی عەرەب بە شێوەیەکی بەرچاو بۆ 72% بەرزبۆتەوە، تورکمانەکان ڕێژەیان بۆ 7% دابەزیوە، پێکهاتەکانی دیکەش ڕێژەکەیان نزیک بۆتەوە لە سفر، هۆکاری سەرەکی ئەو کەمبوونەوەیەش هۆکاری سەرەکی ئەو کەمبوونەوەیەش تەعریبکردن بووە لەلایەن ڕژێمەکانی پێشوو کە تاوەکو ئێستا بەردەوامە، لەگەڵ گۆڕانکاری لە یەکە ئیدارییەکان کە بەشێک لە قەزا و ناحیەکان بۆ پارێزگای دیکە گواستراونەتەوە. لە پارێزگای دیالەش ساڵ لە دوای ساڵ ڕێژەی کورد کەمی کردووە، بە جۆرێک لە سەرژمێری ساڵی 1957 ڕێژەی کورد 18% بووە، ڕێژەی عەرەب 79% بووە، ڕێژەی تورکمان 3% بووە. لە سەرژمێری ساڵی 1977 ڕێژەی کورد بە شێوەیەکی بەرچاو دابەزیوە، بە جۆرێک ڕێژەی کورد بۆ 11% دابەزیوە، لە بەرامبەردا ڕێژەی عەرەب بۆ 88% بەرزبۆتەوە، ڕێژەی تورکمانیش بە هەمان شێوە بۆ 1% کەمی کردووە. لە سەرژمێری ساڵی 1997 ڕێژەی کورد بۆ 4% دابەزیوە، لە بەرامبەردا ڕێژەی عەرەب زۆرینەی ڕەهای پارێزگاکە بووە و گەیشتۆتە 96%، هەرچی تورکمان و پێکهاتەکانی دیکەش نزیک بوونەتەوە لە سفر. لە پارێزگای نەینەواش بەهۆی سیاسەتی تەعریب و گۆڕانکاری لە یەکە ئیدارییەکان ڕێژەی کورد بەردەوام دابەزیوە، بە جۆرێک لە سەرژمێری ساڵی 1957 ڕێژەی کورد لە پارێزگەکەدا 31% بووە، ڕێژەی عەرەبیش 56%، ڕێژەی تورکمانیش 4%، پێکهاتەکانی دیکەش 9% ی پارێزگاکەیان پێکهێنابوو. لە سەرژمێری ساڵی 1977 ڕێژەی کورد بۆ 13% دابەزیوە، ڕێژەی عەرەبیش بۆ 85% بەرزبۆتەوە. ڕێژەی تورکمان و پێکهاتەکانی دیکە بۆتە 2%. لە سەرژمێری ساڵی 1997 ڕێژەی کورد زیاتر کەمی کردووە و دابەزیوە بۆ 8%. ڕێژەی عەرەب بۆتە زۆرینەی ڕەها بۆ 92% بەرزبۆتەوە. ڕێژەی تورکمان و پێکهاتەکانی دیکە نزیک بۆتەوە لە سفر. لە پارێزگای سەڵاحەدینیش ڕێژەی کورد بەردەوام بووە لە دابەزین. ڕێژەی پێکهاتەکان لە سەرژمێری ساڵی 1957 بەردەست نییە، بەڵام لە سەرژمێری ساڵی 1977 ڕێژەی کورد 10% بووە. ڕێژەی عەرەب 84% بووە. ڕێژەی تورکمان 4% بووە، پێکهاتەکانی دیکەش 2% ی پارێزگاکەیان پێکهێناوە. لە سەرژمێری ساڵی 1997 ڕێژەی کورد بۆ نیوە کەمی کردووە و گەیشتۆتە 5%، ڕێژەی عەرەب بۆتە 94%، ڕێژەی تورکمانیش 1% بووە. بەلی بینەران سەرنجاوە بۆ گوتوبێژە خۆ سەبارەتی ڤێ پرسێ ڕاتکێشین. کاک دلشاد لە تۆ دەست پێکەین. طبعا ئەگەر ئێمە باسی مەشاکلی عێراق بکەین کاتی زۆر دەوێ. خۆتەزانی عێراق لە چ قۆناغێکا تێپەڕیوە. بەڵام ئەوەی جێگەی سەرنجە لە عێراق هەر دەسەڵاتێک گۆڕانکاری بەسەردا هاتبێ هەر کەسێک چوبێتە سەر کورسی حوکم کێشەکان زیاتری کردووە چارەسەری بنەرەتی بوو نەدوزێتەوە لە کاتێک کە خۆیان زانیوە کێشە چییە لە عێراق. ئێستاش عێراق لە بەردەم گۆڕانکاریدایە گۆڕانکاری جدیدایە. پێت وایە لە ئێستادا عێراق قۆناغەکانی داهاتوو خراپترە بێ لێ پێشتوو؟ ئاخۆی ڕاستی ئەگەر تەماشای مێژووی عێراق بکەین یعنی هیچ وەختێک مەسەن تا چەند بەرەو پێشەوە هاتبین ڕۆیشتبین قەت لە عێراق بەڕاستی هیوایەک نەبووە لەسەر ئەوەی کە یعنی گۆڕانکاری ڕیشەی بکرێ بە تایبەتی بەنسبەت میلەتان و بە تایبەتیش کورد یعنی مەسەلەن هەر لە بیدایەت و بگرێت تا ئێستا هینم ئێمە بەڕاستی هەموو شتێکمان لەسەر 2023 هەڵچنی پێمان وابوو گەورەترین گۆڕانکاری دەکرێت لەبەر بۆ یەکەم جار بوو کە دەستورێک نووسرایەوە کە هەموو پێکهاتەکان تێدا بەشدار بوو یەکەم جارە لە مێژووی عێراقدا طبعا جاران خەڵکێک دەیان نووسی و کۆمەڵێک یاسا ناس و بەڵام یعنی ئەستان قیمەتێکی وای نەبوو بەڵام ئەو جارە بە حساب بەو شێوێ بوو ینی بەڕاستی ئەوەی تێبینی دەکرێت لە عێراقدا تێگەیشتنێک بەڕای من ئەگەر نییە یا با بڵێن خۆ دزینەوەیەکە عادەتەن و دائما تەماشای بارودۆخەکان دەکەن یعنی تێڕوانینیان بۆ کرد هەر چێ دێ یعنی ئێمە دیتمان یعنی لە ساڵی ڕابردوو هەمە جۆر حکومڕانی لە عێراق هاتووە لە پاشایەتی هاتووە لە جمهوری هاتووە لە جمهوریەکان هاتە ئیسلامی هاتە مەزهەبی یعنی هەموو شتێک تاقی کراوە پێم وایە لە عێراقدا شتێک نەمایە ینی تەجروبەیەکی سیاسی نەمایە سیستەمێک نەمایە کە تاقی نەکرێتەوە و هەمویان تێڕوانینیان وایە یعنی عادەتەن سەرەتای حکومڕانی هەر سیستەمێک سەرەتایەکانی کە لاوازە تازە دەست پێ دەکا یعنی مجاملەی کوردی هەبووە لێ دێ دێ پێشەوەی تا خۆی قایم دەکەوە تاریخەکە وا هاتوو هەمووی وایە یعنی تەنان لە زۆربەی ناخۆ کاتە ناخۆشەکان دانی هەندێک جار بۆ نمونە چ سەرک وەزیر بێ چ بەرپرسی باڵای عێراق بێ هەوڵیان داوە نیەتی جدی هەبووە کە فعلا گۆڕانکاری بکا کە فعلا پەیوەندی لەگەل هەرێمی کوردستان باش بکا بەڵام لایەنەکانی تر نەیان هێشتووە. خۆی کاریگەری دەرەکی دائیمەن هەیە بەتایبەتی وڵاتە ئەقلیمیەکان یعنی تورکیامان بینیوە بەتایبەتی ئێستا ئێران ڕۆڵی کاریگەری هەیە زۆر زۆر ڕۆڵی ڕیشەیی هەیە لە عێراقدا لەسەر ئاشکراکردنی ئاراستەکانی با بڵێن دیاریکردنی ئاراستەکانی حکومڕانی لە عێراقدا بەڵام وەک باسم کرد یعنی لە عێراقدا بەڕاستی تێڕوانین وایە یعنی کوردیش بە شێوەی تر ئەوان پێناسە دەکەن بەڵام کورد بەڕاستی دائیمە ڕاستگۆش بە لەگەڵ عێراق یعنی زۆر زۆر ئێمە هەندێک جار بەڕاستی لەناو خۆمان وا پیشاناسە دەکەین کە ئێمە لەگەڵ عێراق خراپین ئێمە بەداخەوە کە تێڕوانینێک خەریکە دروست دەکەین ئێمە ناتوانین وەڵام دەرەوەی عێراق بن بەڵام هیچ وانە مەسەن لە زۆربەی بڕۆ مێژوو سیرکە ساڵی 67 شەڕی عەرەب و ئیسرائیل بووە یعنی بڕوا بکە. مەسەلەن وەفدێک چۆتە لای بارزانی نەمر چوار ئەفسەری بە ڕوتبەی لیوا ڕوکن داوایان لێ کردووە کە ئەوە جموجۆڵی پێشمەرگە نەبێ ئێمە حەربمان هەیە بۆچی باش هیچ کێشەمان نییە و ئامۆژگاریشمان بکە چمان دەی بۆمان بکە ئەویش دەڵێ باش ئامۆژگاریتان ئەوە بی شەڕەکە ڕاگرن بەڕێ ئێمە زۆر شتێکی خراپە دوایە چارەنووسی عەرەب خراپ دەبێ. تەبعەن یەکیان دەڵێ نا ئێمە مشکلەمان نییە جەیشی میسر جەیشێکی زۆر مهمە و زۆر چەکی هاوچەرخی زۆر گرنگی هەیە ینی ڕوخێنەرە و نازم لەو بابەتانە. بارزانیش دەڵێ کاکە چەک دەبی ئینسان لە پشتەوە بێ ینی مرۆڤێک ئیشی لەسەر بکە. تەبعەن کە وەفدەکە دەگەڕێتەوە بەڕاستی لە بەغدا حاڵەتیکە تەماش دەکەن مەسەن لە لای سەرۆک کۆمار ئەوانە قسەکانی بارزانی پێ دەڵێ ئەوها حاڵەتەکە ئەو دەڵێ باشە من هجومەکە ناکەین پێشمەرگە ڕادەگرین وەعدتان پێ دەدەم هیچ مشکلەیەکم نیە بەڵام لەوێ دەڵێ نا با خۆ بگری با ئێمە تەل ئەبیب بگرین ئەو کاتێک کە تەل ئەبیبی پایتەختی ئیسرائیل مان گرین جا دێنەوە گیان بەڵێ دواتر دواتر لە شەش ئۆکتۆبەر بۆ وابزانم ساڵی هەفتەکان بینی کە سوپای ئیسرائیل یعنی مەبەستم یعنی بەداخەوە مەسەل ئێستاش وا بووە یعنی بیرمان دوای 2006 نەفسی شتە یعنی دوای 2003 دیتمان کورد عاملێکی زۆر گرنگ بوو لە دروستکردنەوەی دەوڵەت لە عێراقدا جارێک کە پایەکانی دەوڵەتی حوکمڕانی تەنانەت سوپا یعنی سوپا بەڕاستی پێشمەرگە دروستی کرد ئێستا سوپای عێراق دەبینی ڕێژەی کورد تێدا زیاتر باسی ڕەوشی ئێستا بکەین دواتر ئەکید باسی ئەوەشەکەین کورد چۆن لەگەل بەغدا تامل بکە بە تایبەتی ئێمە باسی ئێستا کەین دەچمە جەم برێز ڕێناس جان ئەندامی خۆڵەبەری پەرلەمانی عێراقێ کاک ڕێناس دەماتە باش بە طبعا تو چەند ساڵ ئەندامی پەرلەمانی عێراق بووی تۆ لە بەغدا بووی تە باش بیچونین جوداین ناو ئالیەن لەوەر خواندیە. تەبەن ئەگەر ئەم بەحسێ ڕەوشا نها بکەین سەرنجێکە جدی هەیە کو گوهارتن وێ پرێڤە بن تەبەن خۆپیشاندان جارەکا دن هەندێک ئالیەن پشت خۆپیشاندەران و تهدیدێ دکەن کو 25 وێ هەیڤێ خۆنیشاندانێکە بەرفرە لە بەغدا بێتە کردن تو زانی گەلێ پرسێن دن ژیانە یعنی گەل و کازمی دشێت ئەو بەرنامەی وی هەی بەرنامەی چاکسازیێ کۆمکردنا هێزێن چەکدا دە دەستێ دەوڵەتێدا یعنی وی بەرنامەی سەر بگریت ئیدی دەرئەنجام هەبن. کاک هێکار سڵاو بۆ تە و بینەرت کوردستان 24 برای بەڕێزم کاک دکتۆر شێرکۆ مەنگوڕی سڵاو و ڕێزم قبوڵ بفەرموو لە دهۆکەوە کاک دڵشاد سڵاو. دیارە کەلەکەبوونا وان هەمی کێشە و گیر و گرفتن ژ 2003 باوەر دکەم باشتر وەیە ئەم ژ 2003 خەبەردانێ بکەین و دانوستانێ بکەین حەتا ئیرۆ. کەلەکەبوونا وان هەمی گیر و گرفتن ژ 2003 حەتا ئەڤرو بارێکی سڤک بوو بەڕێز کازمی نەهێلە د قادا سیاسیدا. هەرەسهێنان و شکەستنا سێ چوار کاندیدێن بەری بەڕێز کازمی دیسان بارێ بەڕێز کازمی گران کریە کو نها کازمی لە لۆتکەیا دەسەڵاتا تەنفیزی کو ئەم بێژن وڵاتە عێراقێ دایە بەری وی ژی چەندین کەس هاتنە کاندید کرن ژ ئەگەرێ ناکۆکیێن ئالیێن شیعی پاشێن سنی پاشی ژێ ئەگەر کوردا تێبینیایەک لسەر هەبیتن ئەو کاندید نەهاتنە پەسەند کرن کازمی هاتیە پەسەند کرن ئەڤە بخۆ بخاڵێکە ئەرێنی ئانکو یا یا پۆزەتیڤ تێتە تەماشا کرن کو کەسێکێ ڕازیبوونێکە یا حەد ئەقەل ئەم بێژین تەوافقێک لسەر هاتیە کرن نەهە د دەسهەڵاتا یا تەنفیزی دایە کو گرنگە ئەڤ دەسهەڵاتا تەنفیزی بهێتە ئەکتیڤ کرن داکو ئەو یاسا و برگێن دستووریێ هەنە کو زەمانا پێکڤە ژیانا ئەڤان پێکهاتان ت عراقێ دا دکەتن جیبەجی بکەتن. حەتا ڤێرێ ئەم شێین شێوەیەکی بەحس بکەین کو ئەو قۆناغان و کە ئەم تێدا تێپەرد بین بەرەڤ گۆڕینێکا جدیە یان بەرەڤ گۆڕینێکا جدی نینە ئەڤە پرسیارە هەری گرنگە کو نوکە ئەم می ئالیێن سیاسی و پێکهاتێن عراقێ ژ ئێک و دو بکەن و ژ خۆ بخۆ ژی بکەن. دیتنا me ew pêngavê têne havêtin. Bi taybet jî piştî givaştinên cadeya Iraqî li ser çaksaziyên rasteqîne ku çendîn sala mixabin bi xapandin ev çaksaziya digel hatîne gotin. Ev rûke cadeya Iraqî piştî ew tişrîna sala borî xwepîşandan hatîne kirin, ji derencamê wa xwepîşandana givaştin li ser hikûmeta Adil Ebdulmehdî hatîne dirustkirin. Dest ji kar kêşayî ji encama wa givaştina kandîd li dîv kandîdî hatiye pêşinyarkirin û ev rûke ji Kazimî hatiye qebûlkirin û kar diketin. Cihê xwe ye ku em pirsyar bikin ka Kazimî li çi qonaxekê ev rû. Qonax ew e ku yekem car yê hatiye qebîlkirin li ser astê cadeyî jî û li ser astê aliyên siyasî jî. Qonaxa dahatî jî ew e ku em behs bikin em Yê li hember hilbijartinekê çunkî ew hikûmeta demkî eva bi Kazimî hatiye raspartin, hikûmetek bûye ji bo hindê hewan kêm û kurtiya hindek kêm biketin ku bişên bigihîne wê çendê hilbijartinek bihête encamdan. Di rewşa hilbijartina de hemî gava rewşeka ya ne yasayî ne ne asayî ye. Çunke renge gelek alî hewl bidin bi ji bo bi dest ve înana atîfe û dengên yên yên layenên xwe yan jî layenên dî hindek pêngava pavêjin. Divêtin em di vêrê de gelek pûryayî ez pê ez behs kem wekû pêkhatê Kurd em cuda bikin ka aya ev pêngavên Birêz Kazimî ji bo hindê ye ku atîfe û soza Kurd bi dest ve bînîtin ku li hilbijartinên dahatî serkeftinê bi dest ve bînîtin û careka dî ew sînaryoyên mêvanê tê Birêz behs kirî dubare bibine vet Iraqê de tebîî ev e dê li wê gavê careka dî Di çargoşa ya sifir de yan ku mirebea sifir de nîqaşê keyn. Ema eger inyeteka rasteqîne hebîtin dev berêz Kazimî ku gorankarî bêne kirin, divêt em behs bikeyn ka projeya Kazimî bo piştî hilbijartinên Iraqê dê çi hête encamdan. Belê belê kak kak Rênas taban to dizanî piştî 2003an Piraniya serekwezîrên Iraqê ji Elawî bigire, Caferî bigire, Malikî, tu zanî Malikî du caran heta şûnda Ebadî, Ebadî ne ji serdemê Ebadî hinekî piraniya siyasî şîa bi karîna Kurd tehmîş kirin. Ev e bara pitirê yanî bi zexta Kurdan û kêya Kurdan bûne serekwezîr û edê zor dan. Îtîfaqatên çarqolî, sêqolî aliyên Kurdan digel aliyên şîa û sunan hebû. Bernamê hikûmetê, destûr li wir tewacuda wê heye. Lê kesî ji van serokwezîran nebû li astê bersivdana xwestên Van bernameyên xwe nebûye. Yanî bi dîtina te Kazimî gelo dê wekî yên berê nabe? Yan ew dê tiştekî cuda be? Yekek kar ez hez nakim serkirdayetiya siyasî ya Kurdî ji min aciz bibîtim vê axiftinê. Bes dibêjin eger carekî hevalê te xiyanetê li te biketin, Xwedê wî bigirît. Eger du cal te kir Xwedê te bigirît. Tu zanî yanî divêtin em di xwe de bifikirîn ka aya ew siyaseta ya weko weko serkirdayetiya siyasiya Kurdî beramber Bexda. Ev e çend care em ketîne nefsî tilê. Çend care em ketîne nefsî kesayetiyek me hilbijart pêşter yê tête pêş careka dî em ê teyn kesekê dît hilbijêrîn heman xeletî tu rast dibêjî belê eva digel Ceferî hatiye kirin eva digel Elawî eva digel Malikî eva digel Ebadî tenanet heta radeyekî eva digel berêz Adil Ebdilmehdî jî. Yanî em em nefsî em nefsî şaşiyê dubare dikeyn. Divêt em li vêrê pirsyar bikeyn. Şaşî di kîrê de yan ku xelelê di kîrê de em vê xelelê çareser bikeyn. Siyaseta me hember Bexda yan ku têrwanîna me û tiyûra me hember Bexda çi ye? Carê Berî her tiştekî, di Herêma Kurdistanê de nebûna tebayeyeka siyasî, hebûna hevrikiyeka siyasiya tund, yanî bi rastî jî wediketin ku gelek cara alozî bikevîte di siyaseta serkirdayetiya siyasî de li hember Bexda. Pêştir rengê rehettir bibîtin ji ber hindê ji helwîstê yê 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 Herêma Kurdistanê bihêztir bûye. Ew ew wextê ku Mevyay Malikî kesayetiyeka bi sanahî nebû ku li ser desthilatê bihête ladan, belê bi tebayî û têgihiştina aliyên kurdî ew ew karîzmaya kurdî durist bû ku Malikî dubare nebîte ve. Ebadî bi sanahî nebû, dîsa nêzîkbûnek hebû. Nûke jî divêt ew nêzîkbûne hebîtin di aliyên siyasiyên kurdî de. Û aliyên siyasiyên kurdî divêt bizanin hebûna wan li Bexda bo çi ye. Du babet yê tên gelekî di giring in. Babetek li ser astê dozeka neteweyetî girêdayî buqeyeka ya ku cihekî cografî tête gengeşekirin di gel Bexda ku navê wê dozê doza Kurd Kurdistanî ye. Û bi rastî jî ji sala 1920 heta evro ew doze heye. Ew nînerên yên yên Kurdistanî li her du asta de li her sê asta de Li astê tenfîzî, li astê teşrî'î evê ku nîneretiya Herêma Kurdistanê dikin li Bexda ji bo ji bo bergirîkirinê ji vê dozê berî her tiştekî. Babetekî diyê hey ku ew jî yê giring e û girêdayî jiyana rojane ya xelkî ye, babetê xizmetguzarî ye. Ka em çend dişeyîn bi rêka hikûmeta Herêma ya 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 Bexda em bişên barê xweşguzeraniya xelkê Kurdistanê xweş bikin. Heta nû ke ev her du babete mixabinî ve hatîne têkelkirin. Gelek alî hebûyne, viya ye bilanseyekî di navbeyna van her du babetan de nebîtin. Ji tewerê serekiyên bernameyê em dê şûnda bi tefsîlî behsa vî babetî keyn. Mebesta min e birêz Doktor Şêrko Mengorî li stûdyokan me li Silêmanî ji wergirim. Doktor em ka tew baş xwe te zanî Iraq li çi rewşêka tê de parêt. Iraqekî pir li milîşyat yanî yewe Heşdî Şebî heye heta hêze çekdarekanî Bizir hene yanî ewanê ke namûne berdewam tewacudyan heye li kate hestkarekane bêguman tewazinî hês yeklayî dekenewe. Yanî li Îraqe ta êstaş merce heye. لە عێراق لە ناو ماڵی شیعە تەڤلی هەڤی هەیە. یانی لەو هەموو سەروبەندە، لەو هەموو کێشمە کێشمە سیاسیە، حەد دەستێوەردانی وڵاتان، ئایا پێتوایە کازمی بتوانێ سەرکەوتوو بێ لە ئەنجامدانی بەرنامەکەی کە خۆی ناوی ناوە بەرنامەی چاکسازی و نازان و کۆمەلێ شتی تر؟ زۆر سپاس. سەرەتا بەخێراتنی هاوڕیانی خۆشەویستم کاک ڕێناس و کاک دڵشاد و جەنابتان. بەڕاستی تەوەرەکەی بەرنامەکەتان تەوەرێکی فراوانە، هەم چمکێکی ئەچێتەوە بۆ مێژوو، مێژووی عێراق و دروستبوونی عێراق و کورد لە ناو دەوڵەتی عێراقیا کە چۆن دروست بوو، بەشێکی تەوەرێکی تریشیان ئەتوانین بڵێین بابەتە دەستووری و یاسایەکانە کە عێراق کوردستانیشی پێوە بەلێ دکتۆر هەوڵ ئەدەین باسی ئێستا بکەین لەبەرئەوەی ئێستا گرنگە. ئەوەیە کە ئەوەی ئێستا لەبەرەوە منیش هەر گەڕێمەوە سەر ئێستا گەر نا ئەو ڕابردووە بەڕاستی وەکو ئەڵێ عێراق و حەجاجی کوڕی یوسفی سەقەفی کە قسەیەکی مەشهوری هەیە عێراق وڵاتی لێکترازان و وڵاتی جێژا و مەشاکیلی زۆرە بەڕاستی ئەوە لە بە تاریخی دوور و درێژ و تا ئێستاش ئەو کێشانە هەر بەردەوامە کوردیش بۆتە بەشێک لە ناو ئەم کێشەیە بەڕاستی کوردیش ناتوانێت خۆی بەدەر بکا لە ناو ئەو کێشەی کە لە عێراق هەیە یانی کێشەکە دووسەرەیە بەشێکی پەیوەستە بۆی کە کورد وەکو نەتەوەیەکی دابەشکراو بۆتە عاملێک یا بۆتە سەنتەرێکی کێشە نەک هەر لە عێراق لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە ئەمە بەردەوام ئەم کێشانە لە سەرهەڵدانە، بەرژەوەندیە ئیقلیمی و نێودەوڵەتیەکانیش کاریگەری خۆیان هەبێت. زۆر جار سەرکردایەتی سیاسی کورد بە درێژایی 80 ساڵی ڕابردوو کە خەباتی چەکداری و شۆڕشگێڕی کردووە، گەیشتۆتە زۆر وێستگەی گرنگ بۆ ئەوەی کە چارەسەرێکی هاوسەنگ بۆ قەزیەی کوردی بدۆزرێتەوە لە عێراق، بەڵام لەگەڵ ئەوەشدا بەرژەوەندی ئیقلیمی و نێودەوڵەتی یەعنی چۆن ئەڵێ شکستیان بەو هەوڵانە هێناوە. ئەوەی کە ئێستا هەیە لە دۆخی ئێستایا کورد پێگەی ئێستای چییە لە ناو ئەم حکوومەتەی کە وا ناونرا حکوومەتی کازمی، حکوومەتی شەقام، حکوومەتی خۆپیشاندەران، حکوومەتی بەرنامە، حکوومەتی دوور لە هێزە سیاسییەکان تا ئەم ماوەی کە ئەم حکوومەتە کارەکانی خۆی بەڕێوە کردووە، بەڕێوە بردووە، ئەتوانم بڵێم شتێکی مەلموس یا شتێکی هەستپێکراوی ئەوتۆ بەدی ناکرێت. چونکە بە حوکمی کاریزما و کەسایەتی کازمی خۆی کە ئەو پێگە عێراق وڵاتێکە بە کوردستانیشەوە وڵاتی ئەحزابە حزب هەر هێزێک هەر کەسایەتیەک هەر سیاسیەک حزبێک لە پشتی نەبێت کوتلەیەکی پەرلەمانی لە پەرلەمان لە پشتی نەبێت یعنی ئاسان نییە کارکردن بە شێوەیەک کە بتوانیت تۆ ئەو بەرنامەی کە خۆت هەیە جێبەجێی بکەیت بە تایبەتی کە بڕیاری سیاسی لە عێراق کە ڕەنگە بۆ 2003 تا 2010 بڕیاری سیاسی ئەگەر لە لای سەرکردایەتی سیاسی عێراقی بووبێت یا بەشێکیشی بگەڕێتەوە بۆ مەرجەعیەت، ئێستا بڕیاری سیاسی عێراق لە دەست عێراقا نییە، بڕیاری سیاسی لە دەست وڵاتانی دەوروبەرە، هێزە ئەو هێزانەیە کە لە عێراقا پێگە و کاریگەری خۆیان هەیە، چ ئەمریکا، چ بەریتانیا، ئێران، تورکیا، ئەمانە بڕیارەکان بە دەست بەشێکی، هەموو بڕیارەک نا، بەشێک لەو بڕیارە چارەنووسسازانەی کە کێشەی کورد یەکێکە لە لە ئەجندای بابەتەکەمان، بە دەست عێراقیەکانەوە نییە بۆ چارەسەرکردن. بۆیە دەتوانین بڵێین نەک کازمی، ئەوانەی پێشووتریش کە میوانەکانیش ئاماژەی پێکرد، یانی کورد هەمیشە ڕاستە پشتیوان بووین، هەوڵێکی زۆرمان دا بۆ ئەوەی عێراقێک دروست بکرێتەوە، عێراقێکی کە مافی کورد زامن بکات، بەڵام دەتوانم بڵێم ئەو سەرۆک وەزیرانەی کە هاتوون ئەگەر خەتایەکی زۆر گەورەشیان کردبێت خەتاکە یەکلایەنە نییە، یەعنی ئێمەش وەکو کورد کەمتەرخەمی هەبووە، ئێمەش وەکو کورد ڕەنگە پێداگیریمان بەڵێ دکتۆر تەبان لەسەر ئەو بابەتە ئێستا قسەکەین ویستم ئەوە بکەینە تەوەری دووەم بۆ کورد. بەڵێ. بەس بە تایبەتی هەردووکتان لەسەر بەڵام یەک نوکتەی گرنگ کە کورد توانیوێتی کە کورد توانیوێتی بۆ خۆی بەڵێ بابەتی دەستورە کە کورد توانی لە 2000 لە دوای ڕوخان لە نووسینەوەی دەستور سەرکردایەتی سیاسی کورد توانی کێشەی کورد بە 80 ساڵ بە 100 ساڵی ڕابردوو بێنێتە ناو دەستوری عێراقی کە ئەمە زامنێکی ئەساسیە کە بۆ کورد بتوانێت پێداگیری لێ بکات و بتوانێت بە هیچ شێوەیەک سازش لەسەر هیچ هەوڵێک کە بەردەوام ئەو هەوڵانە هەن کە بتوانن ئەو مافانەی کە بۆ کورد لە دەستور چەسپاوە کەم بکرێنەوە. بەڵێ بەڵێ سوپاس دکتۆرە گەرمە وڵات کاک دلشاد تەبان زۆر جار باسی کێشەی کورد دەکرێت لە بەغدا پرسی کورد خۆی پرسی کوردە پرسی جوگرافیایە ناسنامەیە پرسی نەتەوەیەکە. بەڵام زۆر جار باس لەوە دەکرێت بە تایبەتی دوای 2003 2003 لەو فترەیە کورد یەکگرتوو بوو لە بەغدا و کاتە لیستی هاوپەیمانی کوردستانی هەبوو لە بیرتە یعنی هیچ حکوومەتێکی عێراق هیچ سەرۆک وەزیری عێراق بەبێ OK ی کورد نەیتوانی بێتە سەرۆک وەزیر حتا ئیبراهیم جەعفەری بە کورد بە زەختی کورد کە نەیتوانی تەتبیعی یاسای کاتی دەوڵەتی عێراق لە کەرکووکە تەتبیع بکە کۆمەلێک مەشاکل لەگەڵ کورد هەبوو کورد لایدا. یعنی دواتر خەریکە کورد ئەمە حەقیقەتێکە ئێمە ڕەوشەکە دەشوپێنین لە نزیکەوە کورد تا ئێستا نەیتوانیوە بێتە خاوەن ڕۆیایەک خاوەن ستراتیجی خاوەن نەخشە ڕێگایەک ی هاوبەش کە بتوانێت تەعامل لەگەل بەغدا بکات، بە پێچەوانەوە لە بەغدا لە سوننە و شیعەکان وەکو پرسێکی نەتەوەیی لە دژی کورد هەر کاتێک ئەیانەوێت بۆ نموونە شیعە پڕانی سیاسی بەکاردێنێت، زۆرینە سیاسی بەکاردێنێت، پێت وانیە ئەمە خەتای کوردیش بووە؟ بەڵێ خۆی لە سەرەتادا بەڕاستی کورد کە یەکگرتوو بوو بەڕاستی هێزێکی گەورە بوو لە عێراقدا، دەتوانم بڵێم ئەو هێزە بوو کە ئەسڵەن هەم ئەمریکیەکان ئیشیان پێ بوو هەم ئێرانیەکان ئیشیان پێ بوو، و هەم هێزە عێراقیەکانی ئیشیان پێ بوو لەوەی هاوکار بێت لە دروستکردنەوەی ئەو عێراقە نوێیەدا. یعنی ئێستا پێچەوانە دەبینەوە بەڕاستی. مەسەن ئەو کاتە کورد بەهێز بوو، عێراق زۆر زۆر لاواز بوو، لە سەرەتای دروستکردنەوەیدا بوو. ئێستا کورد هەم بەهێزە و عێراقەکەش بەهێزە. یعنی عێراق کورد خۆش لەو لاوازیەدایە کە پەرش و بڵاوی تێدایە، مەبەستم لە لاوازیەکە دە کە پەرش و بڵاوە و زۆر پێچەوانەی جارانە. یعنی زۆر عاملی تریش هاتە ناو معادلەکەدا کە با بڵێن کاریگەری زۆریان هەیە وەکو کە میوانە بەڕێزەکانیش باسیان کرد یعنی عێراق بەڕاستی بەخۆی بەرەوە ناچێ کاریگەریەکانی دەرەوەی لەسەرە و ئەو کاریگەری وای کردووە کە کاریگەری لەسەر کوردستانیش هەیە بەداخەوە لەسەر هێزە سیاسەکانیش هەیە یعنی ئەوەی پێشتر کە کورد یەکگرتوو بۆک باسم کە ئەمریکەکانی ئیشیان پێ بوو کە ئەسڵەن مەمنوعیان بوون هەموو لایەکەن کە کورد بڕوات ئامادە بێ لە عێراقدا ئەو عێراقە دروست بکرێتەوە یعنی کاتی خۆی بەس پێت نا پێت وانیە ئەگەر ئێستاش کورد یەکگرتوو بێ گوتارێکی سیاسی یەکگرتووی هەبێ نەک هەر حزبێک و هەر بەرپرسێک بۆ خۆی بچێتە بەغدا تەعامل لەگەل بکا ئێستاش خۆی ئێستا کورد بکرێت ئێستاش کێشەکە لەوەدا بەڕاستی ئێمە مێژوەکە دیارە تا 2003 یعنی بەڕاستی من پێم سێری هەندێک لایەنی سیاسی ناوە ناو بانگەوازێک دەکا مەسەلەن خطابێک پێشکەشی کورد دەکات کە دەڵێ من مەسەلەن سەرکردایەتی هیچی نەکرد من بە تەنیا کاکە کەس بە تەنیا هیچی پێ ناکرێ کورد پێکەوە بووە ئینجا فەرموو تەماشەکە ئێستاکە چۆن تەعامل لەگەڵ کورد دەکرێت هێز هیچ هێزێکی سیاسی بە تەنیا هەڵەیەکی زۆر گەورە دەکا و لە بیرمان نەچێ بەڕاستی بەغدا و دەوروبەر دەوڵەتانی دەوروبەر لە شتێکدا زۆر زۆر سەرکەوتوو بوون بەسەر ئێمەدا ئەویش ئەوە بوو کە قەزیەکانی ئێمەیان لە قەزیەی خاک و لە قەزیە نەتەوەی و لە قەزیەی سەد ساڵەوە کرد بە قەزیەی زۆر سادە من ڕەنگە ئێستا باجی ئەوە بدەم زۆر جونیشم پێ بدرێت کە مەسەلەی ژیان وان کە باس کەم ڕاستە ژیان زۆر گرنگە ئەوە کێشەی گەورەیە و هەمومان گیرۆدەی بوون و خەڵکی کوردستان گیرۆدە بوو و عێراقیش ئێستا بەڕاستی بەس بەڕاستی لەوەدا هەمویان سەرکەوتوو بوون ئێران و تورکیا و دەوڵەتانی ئیقلیمی و هێزە عێراقیەکان لەسەوە لەسەر بوون ئێمە وامان لێ بکەن وەلا خۆی کوردستانیش دە بەڕاستی هەندێک هێزی سیاسی هاوکار بن لەوەدا ئێستاش ئەو خطابە هەیە بەڕاستی ئێستا ڕەنگە من ئەو بەرنامەیە لە خەڵک ببینێ خەڵک هەیە بجونی بەم دەبڵێ کاکە جا تۆ باسی چی دەکەی باسی ژیان ناکەم من مەبەستم ئەوە نییە باسی ژیان ناکەم بەڵام کاکە ئێمە شتێکمان کرد یعنی پێمان وانە بکە عێراق خێرمان پێ دەکات نابێت چاومان لەبێ عێراق خێر بە ئێمە بکە ئێمە پێکهاتەیەکی سەرەکین لە عێراقدا یعنی نابێ ئێمە دەستپان کەین لە عێراق بزانین شتێکمان ئەدات یامان نامادات ئێمە لە 2003 کورد دەتوانم بڵێم تەنەزولی کرد کاکە تۆ حکومڕانیەکەت هەبوو لێرە یعنی حکومڕانیەکەت هەبوو عێراق هیچی نەبوو تەنەزولت کرد لەوەی کە هەیە دەچیەوە لە بەغدا شتێک دروست دەکەی کە تێکەڵاو دەبووە جێشی عێراق دروست کراوە لە لیوایەکی پێشمەرگە دروست کراوە. یعنی بەڕاستی کورد ئەگەر یەکگرتوو نەبێ من پێم سەیرە چوار پێنج کەس یان چوار پێنج ئەندام پەرلەمان لە بەغدا بکەیتە من مەبەستمە دەگەل کاک ڕێناس لەسەر ئەو بابەتە قسە بکەم کە خۆشی پێشتر پەرلەمانتارێکی کورد بوو لە پەرلەمانی عێراق ئەوش یەکێک لە نوێنەرانی هەرێمی کوردستان بوو لەوێ طبعا کاک ڕێناس پرسێکی جدی سەر هەیە کو هەرێما کوردستانی نوێنەرێ نوان حتا لە پەرلەمانی عێراقێ ئەو نوخبا سیاسی کو بە دەنگێ خەلکێ کوردستانێ دچەوێرێ ئەوێ دبنە وەزیر جێگر وەزیر نزانم چێ حتا نوکە نەشیانە د چارچووێ ئیرادەیەکە نەتەوەیی د چارچووێ پرۆژەیەکە نیشتیمانی ستراتیجێکە نیشتیمانی هەر ناوەکە دی هەبی تەعاملێ دیەل یە دی بکەن دەمەکێ دا تو ناڤا پەرلەمانی بووی تو دزانی ئالیێ شیعە چاوا پرانیا سیاسی د ناڤا پەرلەمانی عیراقێ دا لە دژی کوردان تایبەتی کارتینن 16 ئۆکتۆبەرێ 2017 سەلیم جبوری سەرۆکێ پەرلەمانی بوو بابێ وی مربوو تازیە وی هەیە لە هاتە ناڤا پەرلەمانی دا دەل 16 ئۆکتۆبەرێ کومەکا بریارە لە دژی هەرێما کوردستانێ دەربێخیت یەعنی بۆ کورد نەشیانە گوتارێکە هەڤبەش بیتە کو چاڤدێر بێژن حەتا ڤێ گەڤێ سەرنج سەر ڤێ هەیە. برای بەڕێز سانی بەس نەشێم وێ مقارنێ بکەم کو بێژم ئالیەن شیعی و سنیش کوردا باشتر بووینە و نزیک بوونە وان و و تەبایا وان. بڕاستی یاسایەکە هەلبژارتنە هاتیە دانان بە ڕێکەوەی یاسای هەلبژارتنە زیاتری 181 کورسیێن پەرلەمانی زامن کردینە بۆ پێکهاتێن شیعی ئەڤ زامن کردنا پێکهاتێن شیعی ژی وەکو زۆرینەیەکا ڕەها هەمی گاڤا معامەلە پێت گەلمە هاتیە کرن وەکو پێکهاتێ سونە وەکو پێکهاتەی کورد ژی پشتی کو ئەو. 781 کورسی هاتینە زامن کرن ژ وان پارێزگەهێن کو شیعە نیشینن. کارێکی دی هاتە کرن یان ژی زاراڤەیەکی دی دروست بوو ئەو زاراڤێ سنەت المالکی و پاش سنەت العبادی و ئەڤێت کو شیاین bi rêka karîgeriyên cuda cuda di hikmeta merkezî de karîgeriyê li ser suna bikin û hindek çeq û leq û balên sunna nêzîkî xwe bikin û wekû hindek sunnên tabe bi mezhebê şîî heta nûke jî ku hindek ji wan hene kar li ser hate kirin ku bişên ew du li ser sê ya perlemanî jî durist bikin eva 219 dengên perlemanî bûye. Eva ku çêbûy eve li goreyî sîstemekê helbijartina ku gelekê dîrasetkirî ez bawer nakim bi eqlekê yê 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 pêkhatên Iraqê hat bîte dîraset kirin bi rengê eqlekê yê yê ji derveyî bîtin ev dîrase kir bîtin ku ev pêkhata parlemanî bi vî rengî bîtin pişka reha bo pêkhatên şîe bîtin û pişkên dî jî bi vî rengî hatibine dabeşkirin. Eve bibû sedemek. Ku ev rehaye beramberî me bihête bikarînan, bes qet nahête wê watayê ku şîe teba bûn di nav xwe de. Heta evro jî em ê dibînîn ku ew ew kêşe û giriftên evro ke di Iraqê de heyîn ne tebaya pêkhatê şîe bûye li ser hindê ka aya ew hêzên ji dervey desthilata hikûmeta Iraqê ev ê dibêjinê hêzên ne munzabit ne rêkxistî ev ê ji dervey yasa û rêsayên dewletê kar dikin. Yan jî ew ew hêza Heşda Şebî eva ku digel dewletê kar dike, digel Wezareta Dîfa û hebûna serbazên Iraqî û hêzên ewlekariyê di Iraqê de heta nûke jî Şîe teba nînin. Nek bes teba nînin, parçeyeke wan bû çend parçe. Em baş nimûna dizanîn ku Berêz Emar Hekîm ku berî nûke, Temsîla Meclis E'la dikir. Meclis E'la nû ke Berêz Hemam Hemûdî lê cuda bûye û Teyar El Hikme bû Emar Hekîmî maye. Esayîb Ehl El Heq cuda bûye yê Teyarê Sedrî ne û çendîn hizbê dî ji Hizbi De'we durist bûyne û çendîn hizbê dî yanî ev pêkhatê Şîeyî qet rast nîne ku em bibêjin gelekî teba ne. Her wesa, her wesa, yanî bi rastî jî mixabin, yanî ku yê ji wan ne tebatir pêkhatê sunnî bûye. Carê her nahête behskirin, ne bi erqama ne bi edada, ew tenaqulat û tenawulatê di beyna teyarê sunnî de tête kirin. Ew ehzabê di roj bi rojê di nav teyarê sunnî de ser hilden hizbek namînî di hizbeka dî têtin. Ez bawer dikem eger tu ji vî riyê siyasî ve sehkeyê, zêdetirîn seqamgîrî dê di nav pêkhatê kurd de bînî. Yanî bi rastî jî eger tu di rûyê akademî siyasî an jî analîzeyeka partên siyasî bikey di rûyê akademî de baştirîn seqamgîrî dê di nav partên yên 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 Kurdistanî de bînî. Tenê ew nebîtin ku ku dirustbûna tevgera Goran û ew tevgerên ku li zona sewz dirust dibin. Bi rastî jî cudabûna berêz Serkomarê Nuheyê Iraqê her jî Êketî Nîştîmanî Kurdistan Eve pîçekî miteessir bûye bi wan parçe parçebûna ku Sinne û û û Şîel Iraqê hebûye dene zona zer pîşiklî miteessir nebûye bi rastî. Bi şêweyekî giştî, bi şêweyekî giştî. Belê kak. Netebabûneka netebabûneka siruştî eger îcazê bidê kake kar û netebabûneka nesiruştî heye. Nihe di nav pêkhatê Şîe de yanî Şîêt welatparêzên Iraqperist Û şîeyên ku wela'a wan bo Wîlayetel Feqîh heye ew jî durist bûye. Yanî bi şêweyekî tu sehkeyê hîç pêkhatekî ji yêdî baştir nîne ku tu serzenişta wan bike ya rexnê lê bigirî bêjî ev e. Ema di beramberî du pêkhatên dî de ku em behs dikeyn, Yanî eger tu cografya Iraqê wekû du pêkhatên serekî Kurd û Ereb werbigirî, belê di meseleyeka neteweyetî de, di meseleyeka qewmî de, yanî mezhebî jî dene rexekî, ayînî jî dene rexekî, ema têne digel Kurdan nîqaşa hindê dikin ku ev e pêkhata netewa Kurd e û ev e jî pêkhata netewa Ereb e. Belê. Belê Doktor Divêtin em li van astên cuda analîzê bo bikeyn. Nabîtin em hemiya pêk ve li ser yek mêze yan jî pêk raçêt analîzê bo bikeyn. Serinca Kay Dilşad bû wekû çavdêrekê siyasî behsa vê yekê diket, gelek caran cade jî behsa vê yekê diket ke Kurd weke destpêka 2003an xwedî projeyekê nîştîmaniyê Turkmene bû. Bo nimûna daxwaniya parlamentaran mêrê dibînî ku hindek parlamentarin çawa gelek parlamentarên Yên dî yên yên neteweperest û yên taîfî dijî Kurdan daxwaniyan didin. Berhal Doktor taban li Îraqa xwe te zanî li êsta de li cadê Îraq bi taybetî yanî fire pêkhatê heye yanî li Îraqa fire hêzî çekdarî heye. بە تایبەتی حەشدی شەعبی زیاتر لە 60 گرۆپی حەشدی شەعبی تەواجدیان هەیە لە بەغدا ڕەوشێکی ئەمنی نالەبار دروست بووە تەبان لە هەمان کاتدا گوتارێکی سیاسی هاوبەشیش نییە لە عێراق بە تایبەتی لەلایەن هێزە شیعەکانەوە. کازمیش کە بۆتە سەرۆک وەزیرانی عێراق تا ئێستا خاوەن لۆبییەکی بەهێزی ناو پەرلەمانی عێراق نییە، حەتا سەرنجیشی لەسەر هەیە. باس لەوە دەکرێت کە هەندێک وڵاتانی تر پشتی پشتگیری دەکەن، چارەنووسی ئەو بەندە بە هەڵبژاردنەکانی سەرۆکاتی ئەمریکاوە، ئەوە تەداخوڵی ئیرانیش هەیە. تۆ ئەمە چۆن لێکەدەیتەوە؟ ئایا مانگی 11 گۆڕانکاری ڕوودەدات کە هەڵبژاردنەکانی ئەمریکا ئەنجام دەدرێت؟ بە تەئکید بە تەئکید یانی هەڵبژاردنی ئەمریکا کاریگەریی گەورەی لەسەر عێراق بێت نەک هەر عێراق هەموو ناوچەکە دوو ئەگەر ئەوەی کە زیاتر ڕەنگە سەرنجی بدەین لە بردنەوەی ترامپە لە بردنەوەی ترامپ جارێکی تر عێراق ڕووبەڕووی توندوتیژی و شەڕێکی ناوخۆی توند دەبێتەوە چونکە ئەم عێراقەی ئێستا قبوڵ نییە. ئەم هەموو میلیشیا چەکدار و ئەو دۆخە ئیقتسادی و سیاسی و ئابووریەی کە ئێستا بەسەر عێراقا هاتووە قبوڵ نییە و شەقام بە درێژایی چەندین ساڵی ڕابردوو ئەم هەموو قوربانیەی دا بۆ ڕاستکردنەوەی ئەو مەسارە بۆی ڕاست نەکراوەتەوە. بەڵام بە هاتنەوەی ترامپ بۆچوونێک هەیە کە ئەڵێت عێراق ئەبێ بخاتەوە سەر ئەو سکەی کە ئیتر ئەو سیستمە ئینجا سیستمێکی سەربازییە، ئینقیلابی عەسکەرییە بۆ لەباربردنی هەموو ئەو هێزە سیاسیانەی کە ئەو حزبانەی کە چەکداریان هەیە، کە هێزی چەکداریان هەیە. ئەم ئەم باهۆزە کە هەڵی کرد هەر عێراق نییە، هەرێمی کوردستانیش هەر ئەگرێتەوە. لە دەرنەچوونی ترامپ، بە هاتنی بایدن دیموکراتەکان کە دێنە سەر حوکم، پڕۆژەیەکی تر، ئەو پڕۆژەی تەقسیمی عێراق و جیابوونەوەی عێراق جارێکی تر دێتەوە گۆڕ، کە ڕەنگە هیچ چارەسەرێک ئیتر بۆ عێراق نەمابێت، ئەو تەعایش و سلمیەی کە ئەو پێکەوە ژیان و ئەو تەوازن و ئەم بابەتانەی کە عێراقی لەسەر دامەزراوەتەوە ئیتر گەیشتۆتە بنبەست بەڕاستی. یانی ئێمە تەعایشی سلمی تاقیکردنەوەیەکی درێژی 17 ساڵی ڕابردوو کرا کە ڕەنگە لە بچووکترین لە بچووکترین هەڵەیا یا لە بچووکترین پەرچەکردارا ڕووبەڕووی گەورەترین کارەساتی گەورە بینەوە. بۆیە ئەم ئەم هەڵبژاردنی ئەمریکا بەو دوو ئاراستەیە ڕەنگە بڕوا. بەڵام لە هەمووی گرنگتر کە باسی عێراق کرێت، عێراق بە شێوەیەکی وا سەیر بکەین کە بە هیچ هێزێکی ناوخۆیی جارێکی تر عێراق دروست نابێتەوە. بەڵێ کەواتە ئێستا ئێستا ئەگەر ئێمە باسی هەرێمی کوردستان بکەین دکتۆر. کەمینە هەرێمی کوردستان تەبەن دوای هاتنی کازمی خۆتەزانی پرا زۆربەی سیاسی لایەنە سیاسەکان پشتگیریان کرد ئێستا خەریکن دەکەونە ڕێککەوتنی کونکرێتی هەرێمی کوردستان چون تەعامل لەگەل بکات. کورد هەرێمی کوردستان بە دوو بە دوو حاڵە دەتوانێت یەکەم ئەوەی کە برادەرانیش باسیان کرد هەتا یەکگرتوو نەبین و یەک نەگرین واز لەو دروشم و لەو شەڕی فەیسبوک و شەڕی یەکتر شکاندن و سوکایەتی کردن بێنین وەکو هێزە سیاسیەکان دووەم تا ئاوڕی جدی لە مەعیشەت و ژیانی خەڵکی خۆمان نەدەینەوە وەزعی کوردستانیش وەزعێکی ئەوتۆ نابێت ڕاستە حکوومەتی هەرێم ئەوەی کە بتوانێت ئەتوانێت بیکا بەڵام ئەبێ زیاتر بکات یەعنی ئەمەی کە ئێستا هەیە لە هەرێمی کوردستان ئەوەی کاک دڵشادیش باسی کرد ڕاستە مەسەلەن ئێستا تۆ بە دیوێک ئەگەر بێت و داکۆکی لە خەڵک نەکەی داکۆکی لەو فەرمانبەرە نەکەی کە سبەینێ دەوامی هەیە و مووچەی نییە ئەمە ئەمە بەڕاستی قورسە ئەمە کارەساتێکی گەورە ئەخولقێنێت ئەم دۆخە ئەگەر وا بەردەوام بێت ئەو دۆخە ئەگەر بەم شێوەیە بڕوات هەرێمی کوردستانیش بەدوور نابێت لەوەی کە گۆڕانکارییەکی ڕیشەیی ڕووی تێ بکات، جا ئەو گۆڕانکارییە ڕیشەییە هێزی دەرەکی دەوری تیا ئەبینێت، ئەو مەساڵح و بەرژەوەندە ئیقلیمیەی کە هەیە لە کوردستان ڕەنگە تووشی ترازانێک بێت، هێزێکی بەدیل دروست بێت، زۆر ئەگەر هەیە ئەگەر بێت و کوردستان یەکگرتوویی خۆی نەپارێزێت، هێزە سیاسییەکان. بەڵێ کاک دلشاد تەبان خۆتەزانی یعنی لە دوای 2003 دەستورێکی دەستوری هەمیشەی لە عیراقە کوردەنگی بوودا ئەم دەستورە زامنی کۆمەڵێک مافی کورد کردووە بەڵام تا ئێستا کورد گلەی ئەوەیە کە ئەم دەستورە وەکو خۆی جێبەجێ نەکراوە هەر سەرەک وەزیرێکی عیراق هاتبێ کورد ڕێککەوتنی لەگەل کردووە ئەم ڕێککەوتنانەش پێشێل کراون مستەفا کازمی کە هات لە سەرەتای یولیۆی ئەم ساڵەوە تا ئێستاش چەندین جار دانوستاندن هەبووە لە بینی خۆی و حکوومەتی هەرێمی کوردستان حتا خۆی سەردانی هەرێمی کوردستانی کردووە، ئێستاش خەریکە لە رێککەوتنێکی کۆنکرێتی نزیک دەبینەوە. پێتوایە لەم هەلومەرجە کە ئیراق تێکەوتووە، ئەو زەختانەی لەسەر کازمەیە، تەداخولاتی وڵاتانی دەوروبەر و وڵاتانی جیهانی خاوەن بەرژەوەندی لێرە، حکوومەتی هەرێمی کوردستان چۆن تەعامول لەگەل ئەم دیفاکتۆیە بکا؟ تەعامولی حکوومەتی هەرێمی کوردستان هەر ئەوەیە بەڕاستی ئەو رێککەوتنەی کە هەیە لەگەڵی حکوومەت ئەوە دەیکا. لایەنێکی گرینگە کە حکوومەت هەرێم دەیکا، ڕێککەوتن لەگەڵ حکوومەتی عێراقدا دەیکا، بەڵام بەڕای من دەگەڕێتەوە چونکە ئەو حکوومەت ئەو ئەرکی خۆی دەیکا کە ئەو ئیتفاقاتەنی بکات، چونکە ئەو کێشە گەورانەی کە هەبووە با بڵێن لە نەتیجەی ئەوەی کە حکوومەتی عێراق میزانیە و مووچەی خەڵکی بڕیوە، ئێستا دیارە ڕێگاکە ئەوەیە کە ئەو ڕێککەوتنە لەگەڵ بکرێ و هێزە دەرەکیەکانیش لەبیرمان نەچێ ئەمریکیەکان ئەوانە هەموویان یەعنی موبارەکەی ئەو ڕێککەوتنە دەکەن لەگەڵ ئەوەدان کە ئەو ئیتفاقە لە مابەین حکوومەتی هەرێم و حکوومەتی بەغدا ببێ. بەڵام بەڕای من ئەوەی لەوەی گرنگترە هێزە سیاسیەکانە کە ئەوان چەند یارمەتیدەرن بۆ ئەو دۆخەی کە دروست بووە. بەڕاستی لە کوردستاندا هێزە سیاسیەکان ڕۆڵی زۆر کاریگەر دەگێڕن و لەسەر ئەوەیدا کە هەرێمی کوردستان بە چ ئاقارێکدا بڕۆ. مەسەن ئێمە گۆڕانکاریەکان کە ناوچەکەدا بەڕێوەن ئاگرێکی گەورە لە ناوچەکەدا هەیە. ئەو هێزانە ئەو هێزانێک کە وایکەن ئەو هێزانە خاوەن سەنگێکی زۆر بەهێزی جەماوەری نین، ئەو هێزانە کە خاوەن سەنگێکی زۆر بەهێزی جەماوەرین پێکهێنەری حکوومەتن، وڵاتانیش تەعامل لەگەل موئەسسە فەرمییەکانی هەرێمی کوردستان دەکات. بەڵێ خۆی وایە بەڵێ. پێتوانیە خطوکێ بێ بەس؟ نا کێشە ئەخە کێشەکە لەوەدایە لە هەرێمی کوردستان عادەتەن یەعنی ئەو موشکیلە گەورەیە کە هێزە سیاسیەکان هەیانە بەڕای من بەڕاستی تەعامولەکە دەبێ وازح بێ زۆر لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان یەعنی مەسەلەن ئێمە هێزی سیاسی لە کوردستاندا پێی وایە ئەگەر عادەتەن مشارەکەی حکوومەتێکە یانی ئەگەر کێشەیەک هەبوو لە کوردستاندا مەسەلەن مشکلەی گەورە هاتنە پێش و پێی وایە کێشە ئەوەیە چارەسەر ئەوەیە خۆی لەسەر شاشەیەک نوێنەرەکانی قسە بکەن بڵێن کاکە ئێمە لەگەڵ ئەمە مشکلە ئێمە نییە مشکلی لایەنی ترە خۆی ئەوە کێشەی گەورەیە بەڕاستی من پێم وایە کێشانە پێویست بەودا بابەتەکە زۆر فراوانە مەبەستمە باسی یەکێک لە پرسە گرنگەکانی تر بکەم لەگەڵ کاک ڕێناس. کاک ڕێناس تەبەن تو دزانی هەر هەلبژاردنەکە لە ئیراق هات بیتە کردن 2005 حتا نوکە یاسایەکی نوێ هەلبژاردنان بۆ هات کە دانان. ناژی بەحسە یاسایەکی نوێ هەلبژاردنان لە ئیراق تێتە کردن. کورد هەندێک خاڵان یا متفق نینە دگەل، هەندێک ڕەخنە هەیە، هەندێک ژی دگەلن. یاسای هەلبژاردنان دێ چ بکە گەلو؟ بێگومان ڕۆژ بە ڕۆژ لە گۆرەی پێشکەفتنا کۆمەڵگەی پێشکەفتنا پرۆسسا سیاسی گۆڕانکاری بسەر سیستەمی هەلبژاردنا ژدا تێتە کرن ئەوە کو ئەڤروکە تێتە باس کرن دەربارەی یاسا هەلبژاردنا من گولێ تد بیتن کو ڕەخنەی گەلەکێن تون ژ ئالیە پێکهاتێ کوردی ڤە تێنە گرتن لەسەر یاسا هەلبژاردنا بەس ئەوە ڕاستی بیتن یاسا هەلبژاردنا بوێ خرابیێ نینە. ڕاستیە کە هەی مدڤێت بدەمە درکاندن لە ڤێرێ کاک هەکار ئەڤ ژ ئەوە کو ئەف یاسا هەلبژاردنە ئەڤا فرە بازنەیی ئەڤا تەنگە بازنەیی یا یا بچویک بازنەیی زێدەتر بۆ ئەکتیڤ کردنا پێکهاتێ سوننەیە دناف عێراقێ دا چونکو پراستی ژی پێکهاتێ سوننە حەتا نوکە بشێوەیەکی باش نەشیە ئەکتیڤ ببیتن چونکە لەسەر بازنەیەکا گەلەک بەرفرە کاریگەریا مەرکەزی لەسەر هەبووە، کاریگەریا ئالیەن شیعی لەسەر وی پێکهاتەی هەبووە. نموونەیەکا گەلەک بەسیت، یانی دوو قەزایەن وەکی ڕاوە و عانە کول ئەنبار هەنە، حەتا نوکە نەشاینە بشێوەیەکی باش نوینەرێ خوب هەلبژێرن. نسبەت بە وەکو پێکهاتێ کورد لەسەر هەرسێ پارێزگەیەن سەرەکیەن هەرێما کوردستانێ هیچ گۆڕانکاریەک بسەر ڕەوشا هەرێما کوردستانێدا ناهێتن، بتنێ مە ئالۆزی زێدەتر دێ لسەر وان جا هەبیتن. ئەڤێن کو کێشە li ser in an ku evêt nakokî ji dervey Herêma Kurdistanê ne. Eve jî divêtin bi her du şêwên yasayî yekem car, paşê jî bi şêwê siyasî bihête çareserkirin. Yanî bi çi rengekê ez qebîl nakem ku Şingar û Til'efer pêk ve hilbijartin tê de bihêne kirin bi rastî wekû pêkhatê Kurd. Çunke kêşe li ser in û em dizanîn kîratiya evan kêşe heta çi rade ye. Wekû pêkhatê Kurd renge li Mîsil bi rengekî şrenga, li Diyala bi rengekî şrenga, li Kerkûkê li van her sê ca kêşe hebin. Evê jî heger em bihên bi jimare behs bikeyn. Yanî me li Kerkûkê çend kursî kebûyne wekû pêkhate li Mîsil li Diyala em li wê jî bişên bigeyne li hev hatinekê. Bes Em ji aliyê îcabî yê erênî em behsa vî sîstemê hilbijardina nû ya Iraqê bikin. Biçûkbûna bazineya zêdetirkirina berpirsyariya nûnerê ye. Her nûnerekê li bazineyeka biçûk derdikevîtin berpirsyariya wî beramber xelkê wê deverê zêdetir dibîtin. Ev bi xwe jî barasaniyeke bo kandîdî ku bizanîtin li kîj hewzê, li kîj daîrê dişêtin xizmeta pêşkêş ketin. Belê belê kak Bes li vêrê pirsgirêkeka pirsgirêkeka siyasî Min vê serinca te zor demê me Eger îcaze bide kake kar. Kerem ke. Eger îcaze bide kake kar. Li vê dirê pirsgirêkeka siyasî yasayî hey. Ew pirsgirêka siyasî yasayî çi ye? Ev civata nûke ku li Iraqê hey, eva ku dibêne civata nîneran, eger me kire bazinêt biçûk, dê bîte civata yasadananeka xizmetguzarî ku xizmeta hewlatiyên her cihekî cuda cuda biketin. دێمە مینیتن پرسەکە شوێ بلندتر. پرسا دەولەتێ و پرسا پێکهاتە و پرسا سیاسی. ئەڤە ژی یاسای عێراقێ دا بە مەجلسا ئیتیحادی تێتە چارەسەر کرن. مەجلسا ئیتیحادی کو کرۆک و بنەمایە هەمی دەولەتەکا فدرالی نە حەتانوکە نەهاتیە پێکینان. بەڵێ. ئەگەر مە ببێتە لەسەر ئاستەکی سیاسی و سەروەری و سیادی بەحس بکەین، ئەم تڤێت بەحسە مەجلسا ئیتیحادی بکەین. بەڵێ. بەڵێ کاک ڕێناس. ئەگەر مە ببێتن ئەم سەر ئاستەکی خەدەمی بەحس و خزمەتگوزاری بەحس بکەین، ئەم دێ بەحسە مەجلسا نینەران کەین و بۆ مستەوای خەدەمی و خزمەتگوزاری، بەڵێ بەڵێ کاک ڕێناس سپاس. باشترە. بەڵێ تەبعەن دکتۆر یاسای هەڵبژاردنەکان سەرنجی زۆری لەسەرە، من ئەمەوێ سەرنجی تۆش بزانم. لەسەر یاسای هەلبژاردنەکان و باسی هینیش بکەین رێککەوتنی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی عێراق سەبارەت ڕەوشی شنگال پێتوانیە ئەمە دەستپێکێکێک کە ناوچە جێنەکۆکەکە هەمووی بگرێتەوە؟ تەئکید ئەم یاسایە کە هەیە مشتومڕی زۆر لەسەرە بەڵام چارەسەریش هەر ئەوەیە کە ئەبێت تەوافقێک دروست کرێت بە تەوافق نەبێت ناکرێت. ڕاستە هەڵبژاردن بە پرۆسەیەکی گشتی بۆ عێراق چەندین هەڵبژاردن کراوە، بەڵام ساڵ لە دوای ساڵ خەڵک ئەو متمانەیە و ئەو خۆشی و دڵخۆشیی بە هەڵبژاردن و کاریگەرییەکانی هەڵبژاردن نامێنێت، چونکە دواجار سەیر دەکات لە دۆخی عێراق لە ڕووی ئابووری لە ڕووی ئیقتسادی ئەم هەموو هەڵبژاردنە کراوە هیچی وەزعی عێراقی بەرەو پێش نەبردووە. بۆیە یانی ئەو متمانەیە بە هەڵبژاردنی پێشوو بینیمان ڕێژەی بەشداریکردنی خەڵکی عێراق لە هەڵبژاردنەکانا گەیشتبووە ئاستێک کە ئەبوایە ئیتر ئەم هەڵبژاردنە ئەنجامەکانی قبوڵ نەکرایە، بەڵام شتەکە هەرچۆنێک بێت ڕۆیشت. من وا تەوەقوع ئەکەم بۆ ئەم هەڵبژاردنەی داهاتووش بێتەوە بە هەمان شێوە ئەو ڕێژەی بەشداربوونی خەڵک زۆر کەم بێت. یاساکە ئنجا کێشەی لەسەرە، ئەم کێشانە کێشە سیاسیەکانن، کێشەی ئەو حیزبانەن یا ئەو پێکهاتانەن کە ئەیانەوێت زۆرترین کورسی بۆ خۆیان مسۆگەر بکەن. بە دیوێکە ئەو ناوچە جێناکۆکانە بە تەئکید هەمووی جێگای کێشەیە، هەمووی کێشەی گەورەیە بۆ کورد دروست بووە لەم قۆناغەیا، بەڵام ئەوەی کە چارەسەری ئەکات هەر بە تەنیا کێشەیەک چارەسەرکردنی ئەوەیە یەکانگیری کورد و یەکگرتوویی کورد بێت لەم قۆناغەیا. ڕاستە ئێمە زۆر باسی یەکگرتووییمان کردووە، بەڵام بینیمان لە پێشوو چ سوودێکی لێ وەرگرت، لە ئێستاشدا چ زیانێکمان لەم پەرتەوازەییە وەرگرتووە. کورد، سەرکردایەتی کورد بە هەموو هێزە سیاسییەکانیانەوە، ئۆپۆزسیۆنە، ئەوەی لە دەرەوەی ئۆپۆزسیۆنە، یەکگرتوو و تەبا نەبێت لەگەڵ خۆیا، لەگەڵ جەماوەری خۆی، لەگەڵ خەڵکی خۆی، ناتوانین بۆ هیچ کێشەیەکی تری داهاتوو لەگەڵ عێراقێکی کە بەم شێوەیە کە حوکمی میلیشیا بەشی زۆری ئەبا بەڕێوە، کورد بتوانێت هیچ دەستکەوتێکی تر بەدەست بێنێت. ئەمە کەمە دوا پرسیار بۆ بە یارمەتیت تەبان کاک دلشاد. هەنی ئێوە هەر باسی یەکگرتووی کورد دەکەن، سەدان ساڵە هەر باسی یەکگرتووی کورد دەکەن، ئێستای کوردستان پێتوانیە سەرکردایەتی کوردستان، سەرکردە سیاسی حزبە کوردستانیەکان، حەتا خەلکێکی نوخبەش یانی هیچ کەسیان نییە دووسێ کتێبی مێژووی نەخێندبێ، هیچ کەسی نییە ئاگای لە گۆرانکارییەکان نەبێ، هیچ کەسێکیش نییە کە ئەوە بزانێ ئەگەر کورد یەکگرتوو نەبێ قەت سەر ناکەوێ. یانی بۆ هەر ئێستاش باسی ئەم مەسەلەیە کەن؟ ئەمن وەک باسم کرد بەڕاستی مەسەلە هێزە سیاسیەکانە، بەداخەوە لە کوردستان هێزە سیاسیەکان ڕۆڵی خراپ دەتوانم بڵێم لەوەدا دەگێڕن، چونکە یەعنی ئەو سراعاتەنی کە لە 50 ساڵی ڕابردوو هەبە ئەوە نەتیجەکانی دیارە، یەعنی ئەو هەم خەڵکی ئەوە دەزانێ بەڕاستی، یەعنی گرنگەکە لەوەدا ئێمە تا چەند پێ و پاپەند بین، یەعنی مەسەلەن ئێمە دین بینیمە با بڵێن یعنی ئەوەی کە کورد یەکگرتوو بە نەتیجەمان چەند بووە مەسە ئەحزابی سیاسی پێکەوە ئیشیان کردووە نەتیجەمان چەند بووە کە لێک جیابوون و نەتیجەمان چۆن بووە یعنی بۆ نمونە با بڵێن ماسن تا دەگات ئەوە ئاستەی مەسەن ئەتیجاهی سیاسی مەسەن لەسەر ئاستی پەرلەمانتاری خەڵکێکەیە با بڵێن یعنی لە بەغدا بە جۆرێک ئیش دەکات یعنی وەکو وەی کە دژی هەرێمی باشە ئەنجامی ئەوان چی بوو؟ من دەتوانم بڵێم تەنها ڕەنگە بەغدا بەگوێی ئەوانی کردبێ مەسن بێ ناوە ناو دژایەتیی هەرێم بکا لەوە زیاتر یعنی لەبەرەوە بەڕاستی هێزە سیاسەکان زۆر گرنگە یعنی بەخۆداچوونەوەی گرنگ بکەن کە ئەوەی کە دەکرێ و ڕاست نییە و بەڕاستی مەسلەی دەستوریش کە دەستور نووسراوەتەوە من پێم وایە بەڕاستی لە عێراقدا لە دەرفەتێک دەگەرن ئەگەر بۆیان ڕێککەویت یعنی ئەگەر بۆیان ڕێککەوی دەرفەتێک هاتە پێشەوە پێم وایە دەستور پێیان وایە کە دەبێت پێدا بچنەوە ئەو حقوقانێک ئەی کورد ئەو مەکانەی و پێگەی کە کورد هەرێم کوردستان هەیەتی نەمێنێ یعنی بزانە زۆر شت کە لە مقدمەی بەرنامەکە باس ناکرد تەنانەت هەڵ یعنی سەر دوای سەرکردە سیاسەکانی حزبەکان نەزانن ئەو نوخبە سیاسیەکە ئێستا دەزان کوردستان مەتبەخە سیاسیەکە ئێمە نەزانن دەزان بەس بەداخ وەک باسم کرد بەڕاستی کەوتنە ژێر کارگەر ئەو بەرنامەی کە هەیمەنەی لەسەر هەرێمی کوردستان کردو مەسەلەی شەڕی نەرمەکەی کە بەداخەوە کاریگەری خۆی دروست کرد لە هەرێمی کوردستان. گەلێک سپاس تەبان تەماشەوان هێژا بابەت گەلێک مابوون هین زانن ڕەوشا عیراقێ وەکو چێروکا ماشێ لێ هاتیە یعنی چەند تو بەحس کەی هێشتا کێمە دبێ دیبەیتەکە وەکی ڤێدا حەقێ وێ زێدەتر نە نەشیم درستای بدەینێ. Lê mêvanên min gelek cara gilê handê dikin dema pirsê te kirin pêwîste heqê bersiva pirsê hebe nek bihête ragirtin ji ber ku mêvanên min jî gelek hêja bûn birêz taban Dilşad Mustafa Wesanî çavdêrî siyasî Doktor Şêrko Mendgorî endamî pêşû parlemanî Îraq li Silêmaniyê we Rênas Cano endamê berê parlemanî Îraqê li Duhokê em dê vê behdînî bêjîn. Gelek spas bo mêvanên min û gelek spas bo we jî. Heta careke din di xêr û xweşiyan de bin.